أنا الداعي بإيماني أنا الإسلام رباني سأعلي رايتي دوما وأحمي صف إخواني شعاري دائما واحد وديني في الدنا خالد نبي للهدى رائد وبالإسلام أوصاني فهيا إخوتي هيا أناديكم إلى العليا أعيدوا المجد والنحيا نسد في ظل قرآني أنا الداعي بإيماني أنا الإسلام رباني سأعلي رايتي دوما وأحمي صف إخواني شعاري دائما واحد وديني في الدنا خالد نبي للهدى رائد وبالإسلام أوصاني. قال النبي صلى الله عليه وسلم: مثل الذي يذكر ربه والذي لا يذكر مثل الحي والمیت. رواه البخاری. پێغەمبەر درودی خوای لێ بێ دەفەرموێ: نموونەی ئەو کەسەی کە یادی خودا دەکا و وە ئەو کەسەی کە یادی خودا ناکاتن وەکوو زیندوو و مردوو وایە. دائما واحد وديني في الدنا خالد نبي للهدى رائد وبالإسلام.